ڕۆشنبیری ئەو ئاوە سەر زەویە زۆر بە شێوەک زانستی بەکار ناهێنن کە بەکار نەهات وای لێدێتەوە کە پێداویستەکە زیاتر ئەکات بۆ ئەو هاوڵاتیانەی کەوا لەو سێ سەکتەری کە باسم کرد گشتی بێ ئەگەر تەرکەتی تایبەت بێ کشتتوکاڵی بێ هەوڵەدەن لە شوێنە دوور دەستەکانە ئێستا بەداخیشەوە هاتۆتە سەر شوێنە نزیک دەستەکانیشە ناو شارەکانیش و شارشەکانیشە زیادە ڕوویەکی زۆر ئەکرێت سەری بە تایبەتی لەوەی کە لە بیری نایاسایی هەڵئەکەنرێتەوە کە معادلەیەمان بۆ گۆڕێت هاوکێشەکەمان بۆ باسی لەسەر بیری نایاساییش باس لەوەش دەکەین بەڵام سەرەتا دەمەوێت بپرسم بارانبارین وەکو دەوترێت ئەمساڵ ڕێژەی بارانبارین لە چاو ساڵانی تردا کەمتر بووە ئەمە تا چەندە کاریگەری کردووە لەسەر کەمبوونەوەی ئاوی ژێر زەوی هەروەها سەر زەویش بەپێی زانیارەکانی تۆ؟ هەم دووبارە دێمەوە سەر ئەو هاوکێشەی کە باس دەکەن هاوکێشەکە ئێمە بریتیە لە پاراوبوونەوە لەگەڵ دەرهێنان. پاراوبوونەوە مەجموعەیەک سێکتەر هەیە کە تەئسیر لەسەر پاراوبوونەوە ئەکاتن. یەکەم شت بریتیە لە ئاو و هەوا. ئاو و هەوا کە باران چەند ببارێتن ئەوەندە ڕێژەی بەرزبوونەوەی ئاوی ژێر زەوی زیاتر ئەکات و پاراوی ئەکاتەوە. بۆیە نەبوونی باران تەئسیر ئەکات لە کەمبوونەوەی ئاوی ژێر زەوی و دابەزینی ئاستی ئاوی ژێر زەوی. ئەگەر ئێمە دەست بە دەرهێنانەوەی نەکەینەوە بەشی دیوەکی دیوەکەی تری هاوکێشەکە ئەوەیان بە شێوازێکی تر سەیتەرەی بەسەر نەکەین کۆنتڕۆڵی نەکەین ئەبێتە هۆی دابەزینی ئاوی ژێر زەوی بۆیە شەرت نییە یانێ ڕۆژ ساڵێ لە ساڵان باران نسبەتەکەی کەم بێتن بتوانێت ئایا تاسیر بکات لەسەر ئاوی ژێر زەوی و دابەزینەکەی یان وشکە ساڵێک دروست بێ حاڵەتێک دروست بێتمان بەڵام ئەگەر بێت و تۆ ڕێژەی دەرهێنانەوەکەی کەم بکەیتەوە بەڵام بە وەکو باسم کرد ئەو زێدەڕۆیانەی کە کراوە ڕێژەی دەرهێنانەوەکە زیاد بێتن بارانەکەش کەم بێت تەئسیر ئەکات و دابەزینیشی هەیە بەڵام ئەمساڵ لە سنووری سلێمانی 401 ملیۆن باریوە لە تا حدودی دەی چوار بەڵام بە ئاستی پارەکە 170 ملیمان فەرقە 170 ملیمان فەرقە ئەگەر بێت و ڕێژەی دەرهێنانەوەی کۆنترۆڵ بکەین و نەیەڵین زیادەڕۆیی بکرێت یا ئەو زێدەڕۆیانەی کە کراوە پلانێکی ئیستراتیجی و گشتگیری بۆ دابرێتەوە وەکو دوێنێ کە لە کۆبوونەوەکەشا من ڕاپۆرتی خۆم ناردووە بۆ کۆبوونەوەی ڕاوێژکاری وەزارەت یعنی ئەگەر بێت و ئەو دوو حاڵەتە پلانێکی بۆ دابڕێژین ئەتوانین سەیتەرەی بەسەرەوە بکەین و کە ئاوی ژێر زەوی لە سنووری سلێمانیان باسەکەم لەگەڵ هەڵەبجە و ئیداری ڕاپەڕین بەڵام لە سنووری گەرمیان حاڵەتێکی ترە بوو بۆیە تەئسیری هەیە بەڵام ڕێژەیە ئەگەر بێت و بەپێی ئەوەی ئامارەکانی ئەنواعی جەویی عالەمیە کە باس دەکرێتەوە ئەگەر دوو ساڵی کە بەردەوام بێ یا ساڵی کە بەردەوام بێ ئەبێ پلانمان هەبێت بۆ ئەوەی کە بتوانین ئەو ڕێژەیە کەم بکەینەوە لە دەرهێنان و محاولە بکەین ڕێکارەکانی تری زانستی بە پاراوبوونەوەی ئاوی ژێر زەوی بە پۆند و لە چاڵاوە و لەو شتانە بکەین بۆی کۆبتاین ئاوی سەر ئاوی ژێر زەوی پاراوکەینەوە. باشە دێمە سەر لێدانی بیر بە نایاسایی کاک عەباس ئێستا هەندێک کەس لە ماڵەکانیاندا بیر لێ دەدەن هەروەها ئاوەکەش زۆر بەکاردێنن وەک ئەوەی بڵێ ئەها ئیتر هی خۆمە و موڵکی خۆمە بە دڵی خۆیان ئاوی ژێر زەوی بەکاردێنن ئەمە تا چەندێک کاریگەری هەبووە لەسەر کەمبوونەوەی ئاوی ژێر زەوی لە ناوچەکەدا وەکو خۆت باست کرد لە سنووری سلێمانی و ئیدارەی ڕاپەڕین و هەڵەبجەدا؟ بە نسبەتی هەڵکەندنی بیری نایاسایی لەم پسۆدیەی ئێوەش و لە زۆربەی کەناڵەکانی تریشدا زۆر بە وردی تیشکم خستە سەری و ئاماری زۆر دەقیقم داوە پێش و و ئاماژەشم داوە بە هەموو شتەکان بۆ ئەوەی کەوا بتوانین ئێمە بەڕاستی ئەو حاڵەتە کەم بکەینەوە بەڵام بەداخەوە زۆر بەداخەوە یعنی زیادبوونی ڕێژەی دانیشتوان و زیادبوونی ڕێژەی پێداویستی خەڵک بۆ ئاو چ خواردنەوە بێت چ کەرتی تایبەت بێت چ کشتتوکاڵی بێ و مەسلەی نەبوونی وشیاری نەبوونی وشیاری کۆمەڵایەتی لەسەر مۆزەی ئاو چۆنتی بەکارهێنانی ئاو چ سەر زەوی بێت چ ژێر زەوی بێ بۆ شێوازی بەکارهاوردنەکەی و ئەو سامانە گرنگە تا چەندێک ئێمە بتوانیت مامەڵی لەگەڵا بکەین ئەمە یەکێکە لە کێشەکانمان ئێمە لە مۆزایە بەڵام ڕێژەی هەڵکەندنی بیری نایاسایی بەداخەوە بەداخەوە لە شار و شارۆچکەکان زیاتر وەکو لادیەکان زیاتر بووە زیاتر بووە قازیەکەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە مجموعەیەک ینی زنجیرەیەک زیادەڕۆیی هەیە هەمووی پەیوەندە بەیەکەوە پەیوەندە بەیەکەوە ئەگەر زیادەڕۆیی کرایە سەر زەوی زار چ زەوی زاری کشتتوکاڵی بێت چ کەرتی تایبەت بێت چ خانووبەرە بێت چ هەرچیەک بێتن ئەم حاڵەتە پێداویستی خزمەتگوزاریەکان زیاد دەکات چ لە کارەبا بێت لە ڕێگاوبان بێ بەڵام هەمووشی بەبێ ئاوەکە هیچ ناکرێت نە بە ڕێگاوبانی نە کارەبای نە ژیانی نە خۆی نە خانووەکەی نە باغەکەی نە نە مەعمەلەکەی هیچی بەبێ ئاو ناکرێت ئاوی ئاوی شارەکان کە بەڕێبراتەکانی دابشکردنی ئاون سەر بە وەزارەتی شارەوانین ئەوان یعنی بەڕاستی ئەو ڕێژەی ئاوەی کە هەیەە بەشی ئەو پێداویستیە ناکاتن بەم قەبارە زۆرەی زیادبوونەکە یان زیادەڕۆیەکە زیادبوونی یاسایی بە پێی یاسایی زیادبوونەوە و دانیشتوانە و پێداوی بۆی زیاد بکەی. بەڵام زیادەڕۆیەکان کە لە حەجمی خۆی تێپەڕی، حەجمی تێپەڕ داواکاری بۆ زیادەڕۆیی لەسەر ئاوی ژێر زەویش زیاد دەکا. ڕێژەی هەڵکەندنی بیرەکان زیادی کردووە. ڕێژەی هەڵکەندنی بیرەکان زیادی کردووە لە زۆربەی شوێنەکان بە شێوازێکی ڕێژەیی هەندێک شوێن هەیە زۆر زۆر هەندێک شوێن هەیە زۆر زۆر کەمە نسبەتی سلێمانیش و هەڵەبجەش و ئیدارەی ڕاپەڕینیش بۆیە ئەم بیرانە ئەبێت بەڕاستی من ئەوە بەڕاستی چەند جارێکشە من لەگەڵ سەرجەم لایەنەکان چ پارێزگارەکان بێت هەرچێکیان وە چ لەگەڵ وەزارەتیشا بێت وە چ لەگەڵ داواکاری گشتیشا بێت لەگەڵ دادگاکانیشا بێت پێویستیمان بەوە پێویستیمان بەوە هەیە یعنی یاسایەک هەبێتن کە ئەم حاڵەتە کۆنتڕۆڵ کە بەڵام بەداخەوە یاسای پاراستنی ئەو هەتا ئێستاش هەر مناقەشەیە لە 2013 هیچ تەبجی بۆ نەکراوە ماوەت یان زۆریشی ماوە و ڕێنمایەکانیشمان ڕێنمایەکان کۆرن چەند جارێک شێمە بۆ حاولەمان کردو ئەو ڕێنمایانە گۆڕانکاری تیا بکەین بەڵام پێویستەکە پاڵپشت بێ بە یاسا پاڵپشت بێ یاسا ڕێنمایی ژمارە یەکی ساڵی 2015 هەڵکەندنی ئاو هەیە لە هەموو هەرێمە ئیشی لەسەر ئەکرێت مادەی 15 هەیە لەسەر ئەو مادەیە ئەو مادەیە تەنها دێڕێکە ئێمە دوو workshop مان کردو لە ساڵی 2016 تا حەڤدەوە تا ئێستا و دوو workshop هەردووکی ئاماژەمان دا و و چەندین خاڵمان لەسەر ئەو مەوزوعە باس کردو بۆی کو ئەو زێدە ڕۆیە نەیەڵین و وش ئەشکرێت بەڵام بەڵام بەداخەوە مەسەلەی قەیرانی داراییە کۆمەڵێک کێشەی لاوەکی دێتە پێشەوە کە ئەو ڕێگر ببرە. باشە کاک عەباس ئەگەر بۆ نمە کەسێک بە نایاسایی یاخود هەر خۆی بە نایاساییە بیر هەڵکەنێت ئێوە لەو کاتەدا بۆ نمونە پێی بزانن ڕێکارە یاسایەکان چییە کە بەرامبەر ئەم کەسە ئەخرێتە ڕوو جگە لەو یاسایی کە باسی کەوتو لە 2013 تا ئێستا لە کارایە بەڵام نەچۆتە بواری جێبەجێکردنەوە جارێ ماویشێتی. بەنسبەتی یاساکە ئەویان حاڵەتێکی ترە بەڵام بەنسبەتی ئیجرائاتی قانونی بەرامبەر بەو کەسانی کەوا زیادە ڕۆیەکەن لەسەر هەڵکەندنی بیر وەکو ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ئاوی ژێر زەوی سلێمانی لە هەرسێ سنوورەکەیە ڕێنمایی ژمارە یەکی ساڵی 2015 مان هەیە ئەو ڕێنمایە مادەی 15 پاڵپشتین بۆی کە ئەو زیادە ڕۆیە چێتە قاڵبی قانونی عقوبات عێراقی مادەی 240 زیادە ڕۆیی لەم حاڵەتە ئێمە بەڕێوەبەرایەتیکی خزمەتگوزاری زانستین ئیجرائات ناکەین بەرامبەر بە مۆزا بەڵام ئیجرائاتی ئێمە بریتە لە تەبلیغکردنی لایەنی پەیوەندیدار کە پۆلیسی دارستان و ژینگەی سلێمانی، هەڵەبجە، ئیدارەی ڕاپەڕین ئاگداریان دەکەینەوە، ئەوانیش بەڕاستی یانی خۆشبەختانە بەپێی ئەو ئیمکاناتانەی کە لەبەر دەستیانایە ئەوانیش کۆمەڵێک کێشەیان هەیە لە ڕووی یاسا، لە ڕووی ڕێنمایی، لە ڕووی ئیمکانیات، لە ڕووی مادە، لە ڕووی بودجە، لە ڕووی هاتوچۆ، لە ڕووی میلاکات کێشیان هەیە بەڵام ئیجرائات کراوە، ئیجرائاتێکی باشیش کراوە هەتا ئەم دەقەی کە من لەگەڵ جەنابتا دانیشتومە 1300 ئامێر گیراوە گیراوە و معالجەش کراوە و توێنراوەتەوە زۆر بەشی بەشێکی ڕۆژن دەروێ هەرێم بەپێی تعاملەکانی و کراوە بە پارە و توێنراوەتەوە و پارەکەشی بۆتە ئیراد بۆ حکوومەتی هەرێمی کوردستان بەڵام 126 ئامێر لای ئێمە گیراوە ئێستا حالیان مەوجودە 75 لای پۆلیسی دارستانە لە سلێمانی و 28 یش وابزانم یا 27 لای پۆلیسی محلیە جگە لەوەش کەەوە حەفدەیان لای پۆلیسی هەڵەبجەیە زیاتریش لە چل بۆ پەنجا دانە لەوێ گیراوە ئێمە تەبلیغەکەین ئاگاداریان دەکەینەوە ئەوانیش بە پێی مادەی 240 عقوباتی عێراقی ئەیگرن تەسلیمی دادگایەکەن مەبرەزی جرمی بۆ ئەکرێتەوە دوای مەبرەز جرمەکە هەموو قەزیەکە ئەکەوێتە دەستی دادگا و بەپێی یاسا تەعامول لەگەڵ ئەکرێت. باشە ئێوە مۆڵەت بە چ کەسێک دەدەن کە بیر هەڵکەنێت بۆ ئەو کەسانی کە خاوەن زەوی زارێکی کشتتوکاڵین یا لە ناوچەیەکی دوورە دەست دەژین لاوانەیە ئاویان پێ نەگەشتبێت لە ژێر دەسەڵاتی حکومەتدا. بەنسبەتی ئەوانەی کە ئاویان پێ نەگەیشتبێتن ئێمە نام وەکو باسم کرد لەگەڵ تا ڕێنماییەکمان هەیە ڕێنمایی هەڵکردنی بیری هەرێمی کوردستان لەسەر وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو دەرچووە لە ساڵی 2015 پێڵێن ڕێنمایی ژمارە یەکی ساڵی 2015 ئەو ڕێنمایە سێ سەکتەر تحدید کراوە سەکتەری یەکەم بیری ئاوی خواردنەوەیە ئاوی خواردنەوە لە شار و شارۆچکان و گوندەکانە ئەو شوێنێکەوە بەڕێبەرایەتەکانی ئاوی سلێمانی هەڵەبجە لەگەڵ ئاوی ڕاپەڕین لەگەڵ ئاوی دەوروبەرەکان نێتوانن ئاویان بۆ دابین بکەن یان دوور بن لە مەزدەری ئاوەکانەوە بۆ ئاوی خواردنەوە بەپێی مادەی پێنجی ئەو ڕێنمایە ئێمە ئەتوانین چەند بڕگەیەکی هەیە ڕئیسی وحدە ئیداریە خۆیانن لە دایرەی ئاوی مانیە گەر ئاگدارمان دەکەنەوە ئێمە ڕێگەیان پێدەین کەوا بیر هەڵبکەن بە شێوازێکی یاسایی دووەمیشان بریتیە لە کەرتی تایبەت کەرتی تایبەت هەموو سەکتەرەکانی مەعمەلەکان و بازرگانی و گەشت و گوزار و هەموو ئەو لایەنانە ئەگرێتەوە کەوا بۆ کەرتی تایبەت و بژانەوەی کەرتی پیشەسازی و کەرتی بازرگانی و کەرتی گەشت و گوزارە ئەوەش ئەم مادەی شەشە چەند بڕگەیەکی هەیە لە حاڵەتی لایەنی پەیوەندیدار لەگەڵ ڕئیسی وحدەی ئیداریە داوامان لێ بکەن ئەوەشیان دووبارە بە پێی مادەی شەشی ئەو ڕێنمایە ڕێگەیان پێدێن. بەڵام بۆ کەرتی کوشتتوکاڵی ئێمە کێشەیەکی وامان نییە لەبەرەوەی کوا مادەی حەوت تەحەکوم بەو قازیە کات ئێمەش خۆمان وەزارەتی کوشتتوکاڵی ئاسانکاریەکی زۆر باشمان بۆیان کردو لە حاڵەتی پێویست شاویش لە حاڵەتی پێویست بەڵێ. بەڵێ کاک عەباس پێشتر لە سنووری سلێمانیدا کارێز زۆر بووە بەڵام ئێستا باس لەوە دەکرێت کە هەندێک لەو کارێزانە وشک بوون و نەماون تا ئێستا تا ئێستا چەند کارێز ماوەتەوە لە سنووری سلێمانیدا هۆکاری چییە کە ئەوانی تر نەماون؟ کارێزەکان ئەوەی کە من ئاگادار بم چوار حەوت کارێزی ڕئیسی هەبوو لە سنووری سلێمانی ئەو کارێزانە دابەش بوون بەسەر مەنتەقەکانە کە لە مەنتەقەی سوێل و مەنتەقەی ئەزمەڕەوە کە هاتنە خوارە بۆ مەنتەقەی سلێمانی ئەو کارێزانە مەخصوصا کارێزی کانێزکان ئێستا باشتر تا حدێک ماوەتەوە ئەو کارێزی مامەیارە تا حدێکی کەم ماوەتەوە کارێزی حیدەر بەگەوا بزانام ئەوانیش تا حدێکەوە کاچێتەوە بۆ مەنتەقەکانی خۆڕڵاتی سلێمانی ماونەتەوە، بەڵام کارێزەکانی تر لەبەر دابەزینی ئاستی ئاو دابەزینی ئاستی ئاو گۆڕینی ڕێڕەوەکان کارێزەکان جەدوایەکی خۆیان نەماوە بۆی کەەوە بۆ شێوەیەکەوە باس لەسەرکەین جگە لەوەش هەندێک لە کارێزەکان بەڕاستی تێکەڵ بوونەتەوە بە ئاوی زێراب تێکەڵ بوونەتەوە بە ئاوی ئاوەڕۆ کە بۆ تێکەڵ بوونەتەوە بە ئاوی ئاوەڕۆ ئەو جەدوای اقتصادی جارانی نەماوەتەوە بەڵام لە هەندێک شوێن catchment area ی بۆ کراوەتەوە ینی منهۆڵی بۆ کراوەتەوە و بەکارەهێنرێ بەڵام زۆربەی ئەو کارێزانە من ئاگادارم تەنها لە مزگەوتەکان و لە هەندێک شوێن ماوەتەوە کە بەڕێبەراتی باخچەکان بەکاری دێن بۆ ئاودانی باخچەکان. باشە کاکە باس ئێمە سەر پارێزگاری لە ئاو لەلایەن هاوڵاتیانەوە بۆ زۆرجار لە گەڕەکەکاندا دەبینین کە خانمان بەردەرگیان ئەشون لە کاتێکدا بەردەرگیان خۆڵیشە کە پێیان ئەڵێ ئەڵێن خۆ ئاوەکە هەر ئەچێتەوە ژێر زەوی وەڵامی تۆ بۆ ئەمە چییە؟ وڵا سپاس دەکەم خۆ جەنابیشت خانمیتی واشە و خارمان لەسەر خارمانی شاقساکەی ئەمە ئیعترافێکی زۆر سەریح و موتڵەقە لەو مەوزوعەیە، ئێمە بەڕاستی ئیحترامتان ئەگرین و قسە لەسەر ئێوە ناکەین، باسی خۆمان ئەکەین لەبەرئەوەی کوا مافەکانتان پێشێل دەکەین، بەڵام لەگەڵ ئەوەشا بەداخەوە ئێوە خۆتان دایکی نیوەی کۆمەڵەکەن و خۆتان نیوەیش کۆمەڵەکەی تریشن، بەڵام لەو حاڵەتەیە بە سەراحەت یانی ئەبێ خانمان ئەگەر لە هەر ماڵێکە لە هەر مجتەمەعێکە ئەگەر بتوانین ئێمە خانمان ڕۆشنبیر بکەینەوە ئەتوانین هەموو کۆمەڵگاکە بگەینە ئاستێک کە بەڕاستی دەرەجەی ڕقیە دەرەجەی گەشەپێدانی ئەو کۆمەڵگایە هەر بە خانمان و بە ئێوەوەیە بەڵام بەداخەوە ئێمە بە سەراحەتی ئێمە نەگەیشتوتە ئەو ڕادەیە کەوا خانمانمان بە گوێمان بکەن و ئێمەش خۆشمان پیاوسالاریشمان تیا هەیە ئەو پیاوسالاریش وای لێ کردوین ئێوە ڕەد فعلێکتان بەرامبەر بە ئێمە هەیە ڕەد فعلێش ئەگەر بە ئێمەش نەیکردنەوە هەر بە ژینگەکە ئەیکەنەوە بۆیە ئەوەی جەنابت هەر ئەوەندە من جواب دەدەمەوە ئەگەر بێت و خانمان ڕۆشنبیر بن ئێمە سەر نییە دایکی نیوەی کۆمەڵگەکەی و خۆتانش نیوەی کۆمەڵگەکەی ترن نیوەی نیوەکەی تریشن بەڵام نەک بەس خانمان بەڵام زۆر بەداخەوە زۆر بەداخەوە ئێمەش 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 نێرینەیەتە ئەگەر باسی ئۆتۆمبیل بکەین باسی حوشە شۆردن بکەین باسی جل شۆردن بکەین باسی شێوازی بەکارهاوردن بکەین یعنی من زۆر جار نمونەیەکی ئەوەی خۆمم بە باسکردن کە لە ئەوروپا سەردانیمان کردوون چەندها نمونەی زۆر جوانمان بینیوە کە پەروەردە کە پەروەردە هەر لە مناڵیەوە هەتا گاتەوە ئەوەی کەوا ئەبێتە خەڵکێکی بەرپرس بەرامبەر بە خەڵکی تر گەورە ئەبێتەوە ئەبێت و ڕای بێنی کە چۆن ئەرکە نیشتمانەکانی خۆی جێبەجێ بکە ئەرکە نیشتمانەکە بۆیە ئاویش بەڕاستی ئەرکێکی نیشتمانی ئەبێ بزانی چۆن مامەڵی لەگەڵاکەی حتا لە سەر ئاویشەوە هەتا دەم شاوشۆردن هەتا ڕیشتاشینێکی ئێمە ڕۆژە خانمێکیان وتە کاکە ڕیشتاشینەکەی ئێوە نزیکەی دۆری چوار پێنج کوتری ئاو بەکاردێنن وتم ئەی باشە حاشا کردەوەی کوە تۆ غەسالەکەشت ئەگەر نەبێ بۆ بۆ قاپشۆردنێک بیسقاتی ئەو ئێمە بەکاردێنی ئەگەر لەم نمونانە گشتی باسی بکەین بەڕاستی زۆرەکە تۆراگە شخصێک تاقە شخصێکن ئێمە نزیکەی نزیکە بێن لە 6 ملیۆن لەم هەرێمی کوردستانە ئەگەر شخصێک بتوانێت لە ڕۆژێکە نزیکەی 20 لتر بەس تەنها بە فیڕۆ بدا زەربی 6 ملیۆنی بکەی ئەبێ ئایا چەند هەزار مەتر مکعب تۆ لە ڕۆژێکا فڕێ ئەدەی کە خەڵک پێویستی پێیەتی. کاک عەباس توێژینەوە ئەمریکیەکان لە ماوەی کۆتایی ئەوەیان دەرخست کە لە 2040 دا ڕۆژهەڵاتی ناوەڕاست بە شێوەیەکی گشتی تووشی قەیرانی ئاو دەبێت یاخود تووشی وشکە ساڵی دەبێت ئەگەر گەشتینە ئەو حاڵەتە ئێمە چۆن بتوانین لە ئێستەوە کارێک بکەین پارێزگاری لە ئاوی ژێر زەوی خۆمان بکەین بۆی لە کاتی وشکە ساڵیدا یاخود لەو کاتێک کە باس دەکرێت دیسانەوە ئاوی ژێر زەویش کاریگەری تێدەکەوێت و ناتوانین بەپێی پێویستی خۆمان بەکاری بێنین. خۆی توێژینەوە زانستیەکان ئەگەر باسی ئەوە بکەیتنەوە وکالەتی ناسا بێ ئەگەر وکاتەکە ئەمریکەکان بێ ئەگەر ئەوروپیەکان بێ کە باس دەکەن بەڵێ زۆربەیان باس دەکەن لە ساڵی 2020ەوە هەندێکیان ئەڵێن تا ساڵی 2040 توێژینەوەکان هەمووی تەخمینە تا حدێک شێوازێکی ستانداردی وەرنەگرتووە بەڵام ئێستا ئەگەر ئێمە خۆمان من ئەو ڕاپۆرتێکم داوەتەوە وەزارەت لەسەر ئەو مەوزوعە ئاوی ژێر زەوی چۆن پارێزگاری لێ بکەیت و چۆن بتوانین پاراوی کەینەوە چۆن ئاستەکەی بپارێزین زیاتر سەیترە بکەین بەسەر ئاوی سەر زەویە بۆ پێداویستی ڕۆژ ڕۆژانەکانمان کە لەو سێ سەکتەری کە باسمان کردووە بەڵام ئاوی ژێر زەوی ئەگەر لە حاڵەتێکە تۆ نسبەت دەرهێنانەوە کەم بکەیتەوە و نسبەتی پاراوکردنەوە زیاد کەیتەوە بەڵام بە چی سێکتە بە چی شێوازێک ئەوە لەو ئەگەر بەرنامەکەت باوەڕ ناکەم مەجال بدات کەەوە شتەکانتان بۆ باسکەین لەو ئەگەر بە کورتی بۆمان ئەگەر بە باس کورتی مەسەلەن ئێمە پێویستیمان بەوە هەیە کە ئێمە بەڕاستی ڕێژەی زیادە ڕووی کەم بکەینەوە ڕێژەی بەکارهاوردنی ئاوی ئاوی ژێر زەوی بۆ هەندێک سێکتەر کە پێویست ناکە لە ئاوی سەر زەوی ئێمە ئەتوانین بە حەدی کەمترین شت ئێمە لە دەبێ ئاوی سەر زەوی بەکاربێنین بۆ حاڵەتە دوو پێویستە کات ئێمە بەڕاستی ئەو بەرنمەیە کە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی بۆ مۆزعی بەنداوەکان چ بەنداوی گەورە بێ major dam بێ چ minor dam بێ چ بۆ pond بێ چ بۆ بەربەستی خاکی بێ چ بۆ چاڵاو بێ ئەبێ لە ئێستەوە بەڕاستی دەستی پێ بکرێت و بودجەی بۆ تەرخان بکرێتن بۆ ئەوەی کە بتوانین ئەو ئاوە گلدەینەوە گلدانەوەی ئاو بەکارهێنانی ئاوی سەر زەوی شێوازەکەی هەم ڕێژەکەی زیاد دەکا هەم بە شێوازێکی زانستی بەکاری بێنین ئەو لەو حاڵەتەیە پێداویستە مرۆیەکانمان تێر ئەکات و دەست بۆ ئاوی ژێر زەوی ناوی لەگەڵ ئەوەشە ئەویان ئەبێتە هۆی پاراوکردنەوەی ئاوی ژێر زەوی یعنی یەکێکە لە بەشەکانی کە ئاوی ژێر زەوی پاراو بکرێتەوە ئەمە کورتەیەک لەسەر ئەو حاڵەتە باسەکەینەوە دوو زیادە ڕۆیی کەم کرێتەوە و ڕۆشنبیری کۆمەڵایەتی بەڕاستی زیاد بکرێتەوە ئێستا ئەم بەرنمەیە تو یەکێکە لەوانێکەوە فاکتەرێکی باشە کە ڕاگەیاندن ڕاستی لە ڕاگەیاندنێکی بازرگانیەوە یان ڕێگەیاندنی حاڵەتێکی تایبەتەوە بێتەوەی ڕاگەیاندنێکی نیشتمانی بێ کە بتوانێت بەڕاستی ئەم سێکتەرە نیشتمانە باتە پێشەوە بەو شێوەی کە جنابت باست کرد وشیاری کۆمەڵایەتەکە زیاد کردەوە هەر لە خانمانەوە تا ئەگاتەوە نێرەکانیش. بەڵێ کاک ئەمە عەباس کورتەیە عەلی بوو لەسەر ئەو مەوزوعە. بەڵێ زۆر سپاس کاک عەباس عەلی بەڕێوەبەری ئاوی ژێر زەوی سلێمانی سپاس بۆ ئەوەی لە ستۆدیۆوە ڕاستەوخۆ لەگەڵمان بووی سپاس بۆ تەواوی زانیارەکانت.